ئەم کاتتان باش بەڕێزان براتان مارکۆ حەزەکەم جارش باسی ئەو بکەین کە چۆن بتوانی کیبۆردی کوردی دابگریت و لە کوێ دابگریت و چۆن دابمەزرێنی و وەلامان کە تا چۆن بەکاری بێنی. زۆر باشە. پێشکی ئەچی بۆ هەرچ وێب براوزەرێکدا بێ وەکو ئینتەرنێت ئەکسپلۆرە بێت، گوگل کروم بێ، فایەرفۆکس بێ، فەرق ناکات، ئێمە گوگل کروم ئەکەینەوە. زۆر باشە. لێرە نووسیت کورت ئای تی گروپ، خۆی لەسەرەوە داتێ گەربیشی نووسی سایتی کورت ئای تی گروپ، سایتیشی زۆر بەکەڵکە. لێرە توانی سایتەکە بخوێنیتەوە گەر هەرچێکە پێویست بێت، بەڵام ئێمە پێویستمان بەشی کیبۆردەکانە، چە بەشی داگرتن، کلیکی داگرتن ئەکەیت. زۆر باشە. لەرەیت بۆ تەختەکلیلی کوردی بۆ ویندۆسی 8 و 7 و ڤێستا. زۆر باشە. چۆن ئەزانی ویندۆسەکە چییە؟ دێیتە ستارت و ڕایت کلیکی کۆمپیوتەر ئەکەیت و پێم وانییە کەسی چیش نەزانێت کە ویندۆسەکە ویندۆسی 7 یان 8 یەکە. لێرە پێتەڵە ویندۆس 7 هۆم پریمیەم بۆ نموونە و لێرە ویندۆسەکە ئەکتیڤە و لێرە 4 گیگابایت ڕام هەیە بۆ نموونە 64 بیتە. بیتە فەرق ناکات بۆم کیبۆردە، هەرچ 64 بیت بێت 32 بیت بێت فەرق ناکات. زۆر باشە. لە زەڕبێکی لێبێن دە چێکن. ئێمە پێویستمان بەمایانە، ئەمایان بۆ ماکە، تەختەکلیلی کوردی بۆ ماک، واتە بۆ ئەپڵۆوانە، مەی لاتینیە، مە فۆنتەکانە، بەس تۆ پێویستی بەمایە. زۆر باشە. کلیشەوە ئەکەی لێرە لەم وێب براوزەری گوگل کروم پێتەڵێ تەوێ کیپی بکەی کەواتە تێ بیەنی بۆ خۆت. بەڵێ، مانێت دایب گرین، کلیکی کیپ ئەکەیت. لێرە پێپشانە چاوەڕێکی تا بخڕابێتەوە. لێرە توانی شۆینە فۆڵدەر بکەی لە کوێ، بۆ نموونە چێتە کۆمپیوتەر لێوێ لە بەشی داونلۆد. حەزی شەکەن بە ئەمە بینە خوارەوە و ئەمەش بیگرە بێنە دەرەوە بە ماوسەکە. توانی ئەمە زەربێک لێی دایخێت و لێرەش ئەتوانی ئەمە لە بەشی داونلۆد لایبەری کلێر ئاوتیکی ئێترە توانی ماڵپەڕەکە داخێت ئاتیادیە. پێویستمان بەمێ دەبڵ کلیچەکەیت. لێرە ئەگەر ئەمە پێپشان نایت هیچ مەترسە، ئەڵێ لاچێ ئەم فایلە خەتەر بێدێ حاڵە حسابێک، بەڵام نەک جارە 1000 جار تاقی کراوەتەوە. ئەمە گروپێکی کوردی زۆر بەتوانان، دەستیان خۆش بێ و زۆر سپاسیان ئەکەن بۆ خزمەتە گەورەیە. چیەکە ئەڵێ ڕەن. لێرە پرسیاری لێکا ویندۆسی 7 و ئەوانە زۆر جار پرسیارەکات بۆ ڤێستا لە کۆنتینیو، بۆ ئەکسپیش هیچ ناڵێ پێم وایە. ئەڵێ یەس. لێرە پێتەڵێ وەلکەم تو دە کورت ئای تی گروپ سێت ئەپ وێدەر. ئەمە کلیک نێکست تو کۆنتینیو، بەمە ڕازێ بین نێکست ئەکەیت. لێرەش توانی ئەم ئەگریمەنتە بخوێنیتەوە، ئەم ناوی چییە؟ بیفۆر دە کۆنتینیو وذ دە ئینستالەیشن، پێشەوەی ئینستاڵی کرد توانی ئەمە بخوێنیتەوە بزانی ئەڵە چیت. بەڵام پێم وایە زۆرە کاتی ئەومان نییە. ئەڵێ ئای ئەکسێپ دە ئەگریمەنت، من بەو قەرارە ڕازیم. زۆر باشە. نێکست ئەکەیت. چاوەڕێکی تا بڕە بێتەوە. تۆزێکە وەستیت. سەخۆی پیشان دەیە. لێرە دیارە، بەڵام چاوەڕێکی تایەتە سەرەوە. ئەڵێ کوردی سۆرانی بادینی هاز بین سەسکەسفلی ئینستاڵێت، کلیک کلۆز تو ئەکسێت. ئەڵێ کوردی سۆرانی و بادینی بە سەرکەوتووی دامەزرا،
كليشي كلوز كابوي تاو ببيت علي كلوز ليرش علي فينيش كاد سيركي كيبورد كدا مزرا تو تواني اما بنيري بو برادرك اگه پی سی بی ان حالی گری لشونه که فولدری که بدروس که یا خود بی خیلی دتنه که خالاوه یا هر چشی لیه که با جاره با لیره دینه این مشکله نیه در چیه که لیره ابینی که ریفرش کرد شاشه که رایت کلیچه بکر ریفرش و آنه بکر لیره ابینی ای اینه درکه یعنی انگلیزی اگه کلیچی بکی لیره سیرکه عربی کو عراق درکه اگه کلیچی بکی اوه به عربی عراق کاته تو توانی با کردی بنویسی دیسا بلام بانمونه نوت پا دیگه که نو تکس دوکیمنت اگه که نو نایل ننوسین اره ای که نو بزنین ای شکت بانمونه شتیل سر نوسین سرکی لرا ایش نکد بو سرکی لخوار رو با تو با انگلیزی که نوت پاتگه و کرده و دی سانه همو کرده با عربی کلیک لبیا که امجا ای نوسی ایش سرکی سرکوتو نبو چه که با الی دونت سیف چه که با ام کشه کیبوردگه اکی تو لیره نوسی ران یا خود دوگمه ویندوز و لگل حرفی آر داگره پیو پیشانه لیاب نوسا او اس کی یکن ترکی چی بردکو بو اکرتو اگر تو دز لسر آل تو شفت راگری یکسر اینکانه گاره ابه با لسر چی بردکی خود دز لسر آل تو آل تی دس چب لگل شفتی دس راز راگری ابه با کردی تیگه ایسا چیکن ما اکینو اگر ما آل دا گرین لگل شف آل تو شف دا گری ایتا لیرا توانی بنوسی بونم نا اف اگر ام فارماتی گوره که نکتو بوی بی بینن بونم نا اکین با بالدو اما اکین با بیست بوی تو اندر که بینی اف اونم نه نوسین ام با البته با ماوسکا کلیک اکین بلاب تو اتوانی با چی بورده که بی که نوسی اونم نه کرد بوشای آی نعفو آی نبو اون را دخواره backspace again kurt there are missing IT again بلم نه نکن چون که چون تو نه یو با کامپیوتری کی ترم IT group زور باشه بینی انو سه با سرکوتوی ایش عیب شینیا ایش مشکل شینیا اگر لیر جو کود من بندز لسر بینی را عربیه ای آره دز لسر آلت لای بشی خواره و یکم دوگمنا دوم ناسیم نات شوارم خواره و دست چاب ولم سریشو شفت راگری ابه تو به انگلیزی و دوباره که تو ابه تو به عربی زور باشه هیوه دارم سوتان لور گرتی به و هر سر کوتو بن امش به ما بوده بو و خوی لکه امش لیر آلین دون سیف امش خیلی تنک خوالا که یو دارم چې تاسو لور ګرځبیو اگر بو زنه ریزه تریش اگر بزنی لکه خزم بو چی بردا
يتا سر او بشن ناوي چي بو يتا سر بشي original language كليشوا اكي سر اكي location يا keyboard and language change keyboard and language ابيني ليرا دركوتو عربي كيرا كيبورد كردي سوراني باديني بلام تو دسكاري من ناكيد هي دسكاري هي شوين ناكيد تنها بو هنا ايقاريد تنها بكليك ياخد او بكليك كلي شبكة بيكا بانجليزي كلي شبكة بيكا بعربي ياخد بو شوية كوتمان بونا رندا اغريد اگر نشو زنی رنگ لکشوه اول پروگرام اکی تو یه تسر اکسسوریز لیر ابینی رن و تانه رن اکی تو انو سی او اس کی او کی اکی چی برده که اکی تو تو لسر چی برده که خود دست کلیشی آلت اکی لگل شف به اکو سر اکی به بکردی ابینی كليك لسه شيفت كي حرفي زاد ريشو بدرك بون نبت ش انوسي بنجبنا ب شيفتو اس كي ا ب ب ش اگر بون بس بنوسي بس بنجبنا ب اس ا تو يعني حاج حرفي كي ترويست لكيبورد انا بو بنجبنا ب شيفتا نجي على قالو حرفي تدرك بون نبینی با کالی نوسترا ولا پالیا پیا که توخه لبشی پیا بون نگر بیکن او با انگلیزی لبشی پیا سیری که جوان دی خد با ثی شی نوسی و ث بون نه او او با پچوشی یا ا ح او همی با دیاری کردوی با شفت ایگاری شفتو او حرفی تر غلب جری زور باشه یا درم سلطان لور گرپی و کاتو ساتی که خوشو زور سپاس با کسانی که جوان گردو کاتو ساتی که خوشو